سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی، ئەم کاتەتان باش. لە بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سۆرانین بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ ئەوەی بزانین هۆکاری کەمبوونەوەی کارەبای نیشتیمانی لە ئێستادا بۆ چی ئەگەڕێتەوە، کەی ئەو بابەتە چارەسەر ئەبێتن، چ پڕۆژەیەکی تازەی کارەبا لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران جێبەجێ ئەکرێتن، گوندەکان مۆلیدەیان نیە و زۆر داوا ئەکەن لەو خشتەی ئێستای کارەبا ئیشی پێ ئەکرێ ئەوان زەرەرمەندی یەکەمن. بۆ وەرگرتنی ئەو وەڵامانە لەگەڵ ئەندازیار ئەردەوان ئیبراهیم بەڕێوبەری گشتی کارەبای سۆران گفتوگۆ ئەکەین کە بە سوپاسەوە لەگەڵمانە. کاک ئەردەوان ئەم کاتەتان باش. ئەگەر بە ئێمە و بینەرانی زاری کرمانجی بڵێی هۆکاری کەمبوونەوەی کارەبا لە ئێستادا بۆ چیە گەڕێتەوە؟ بەلێ بەخێر بێن. یانی بە تاکید لەگەل نزمبوونەوەی پلەکانی گەرما خواست لەسەر کارەبا زیاد دەبیتن. هۆکاری کەمبوونەوەی کاتژمێرەکانی پێدانی کارەبا سیانەکردنی هەردوو وێستگەی خەبات و دانەغازە لە هەولێر. بە تاکید خەلک لەوانە ئاگاداری ئەوە نەبن کە کارەبای ئێمە هەتا ئێستاش وەکو کۆنترۆل و ئەو بەشە کارەبای کە بە سۆران دەدرێتن سەر بە پارێزگای هەولێرە، لە هەولێر کارەباکەمان بۆ دێتن، بۆیە ئەوەش تاسیری خۆی هەیە لە کەمبوونەوەی کاتژمێرەکانی کارەبا. ئەو کارەبای کە لە بۆ پارێزگاکان دابین کراوە وەکو دیار غەدرەک لە سۆرانیش دەکرێتن چکو سەر بە هەولێرین، بڕێکی زیاتر بە دهۆک و سلێمانی دەدرێتن، ئەو گلەییەش ئاراستەی وەزارەتی کارەباش کرایە. چی ئەکەن بۆ ئەوەی ئیدارەی سۆران کارەبایەکی سەربەخۆی هەبێ و سەر بە پارێزگای هەولێر نەبێ؟ ئەمە داوامان کردووە کە کۆنترۆلی کارەبا لە سۆران بکرێتەوە، بە تاکیدیش لەسەر خەتین، کتابیشمان کردە، نووسراومان کردە، ئاراستەی وەزارەتمان کردووە کۆنترۆلی کارەبا لە سۆران بکرێتەوە، ئێمە کارەبای سەربەخۆمان دەبی، کۆنترۆل لێرە دەبی، ئەمە لێرە تەحەکوم پێ دەکەین. خەڵک ئەو وەڵامەی لە جەنابت ئەوێ، کارەبا ئێستا چەند ئەدرێتن بە ئیدارەی سۆران و کەی ئاسایی ئەبێتەوە بێتە چەند کاژمێر؟ ئەو کاتژمێرانەی کە ئێستا بە ئیدارەی سۆران دەدرێتن تەقریبەن 9 بۆ 10 کاتژمێرە، بەلام ئەوە لە کاتی سیانەکردنی هەردوو وێستگەی خەبات و وێستگەی دانەغازە لە سەری مانگ ئاسایی دەبێتەوە. ئەو ئاسایی بوونەوە ئەبێتەوە چەند کاتژمێر دیاری کراوە؟ هەتا 12 کاتژمێر دەتوانین کارەبا بە ئاسایی بوونەوەی ڕەوشەکە هەتا ئێستا دیار نییە بەلام 12 کاتژمێر دەتوانین کارەبا. خەڵکی گوندەکان زۆر پرسیارەکان ئەڵێن ئێمە مۆلیدەشمان نییە ڕەنگبێ لە شارەکان مۆلیدە هەبێ وەکو بەدیلی کارەبای نیشتیمانی بۆ ئەوانیش هەمان ئەو خشتەیە پەیڕەوە بکرێت؟ ئەو کارەبای کە بۆ سۆران دابین دەکرێتن ئەمە چوار هێلمان هەیە L one L two L سێ و L چوار ئەو خەتە کە L one و L two بۆ سۆرانە L three و L four بۆ گوندەکانە. بە تاکید ئەو کارەبای کە بۆ سۆران دابین دەکرێتن دابەش دەکرێت بەسەر سۆران ناو شار بە دوو کاتی جیاواز ئەوی دی بۆ دەرەوەی شار بە یەک بێ جیاوازی بەلام گوندەکان موەلیدە نیە تەنیا ئەو کێشەمان هەیە. مۆلیدەکان زۆر پێکرێن و بەمەش بارگرانیەکی زۆر لەسەر خەڵک دروست نابێت لەم مانگە؟ بۆ ئەم مانگە تەقریبەن بۆ لە 15 هەتا یەکی مانگ ئەو کێشەیەمان دەبیتن بەلام لە سەری مانگ ئەو کێشەش چارەسەر دەبیتن. یانی ئێستا بە دروستی لە سەرەتای مانگەوە لە یەکی دوازدەوە کارەبا ئاسایی ئەبێتەوە؟ لە سەری مانگەوە بە تاکید ئاسایی دەبێتەوە. کاک ئەردەوان لە سنووری ئیدارەی سۆران چ پڕۆژەیەکی تازەی کارەبا هەیە کە جێگەی ئومێدێک بێ بۆ خەڵک لێرە؟ لە ئێستادا پڕۆژەیەکی گەورە لە سۆران جێبەجێ دەکرێتن، یانی هەندێک کارەکانی تەواو بووە، پڕۆژەی 100 مێگاواتی وەبەرهێنانە، بۆ یەکەم جارە لە ئیدارەی سۆران و ئەو پڕۆژەیە لە هەموو شەرق الاوسط یەکەم جارە ئەو پڕۆژە جێبەجێ دەکرێت، 100 مێگاوات کارەبای وەبەرهێنان لە سۆران بە وزەی پاکە، هیچ سووتەمەنییەکی ناوێتن، ئەگەر تەواو بی کێشەکانمان چارەسەر دەبن. ئەتوانێ ئەو پرۆژەی چەند کارەبا تەواوی کارەبای ئیدارەی سۆران دابین بکاتن کە لە رێگەی وزەی پاکیشەوە دابین بکرێ؟ نا 100% ئەمە ناتوانین برێن تەواوی کێشە یانی 24 کاتژمێر کارەبا بە هاوڵاتیان دەدەن بەلام بە تەواوبوونی ئەم پڕۆژەیە کێشەکان تا حەدێکی زۆر چارەسەر دەبن بە لەگەل ئەو بەشە کارەبای کە لە هەولێر وەردەگرین کێشەمان بە تەواوی تەقریبەن چارەسەر دەبێت. سنووری ئیدارەی سۆران لە ڕووی جوگرافییەوە لەبارە بۆ ئەوەی لە ڕێگەی سەرچاوەی وزەی پاکەوە وێستگەی کارەبای بۆ دابنرێت. دوای تێستکردنی تۆربەی ئەم شوێنە، زەوییەکە، دەرکەوت کە ئەم شوێنە زۆر گونجاو و لە هەموو هەرێمی کوردستان گونجاوترین شوێن بوو بۆ ئەم پڕۆژەیە. ئەم پرۆژەیە بە فەرمی دەستی پێکردووە یا هێشتا ماویەتی؟ بە فەرمی دەستی پێکردووە، بەلام کارەکان بیدایەت دەستی پێکرد و لە ڕووی زەوی زار و ئەو کێشانە حەل بوونە، بەلام هەندێک کێشەی بچووک ماون، دەستیان پێکردووە، بەلام بە شێوەیەکی جدی نا، بەلام لە سەری مانگە ئەویش دەبیتە جدی ئیشەکانی خۆیان دەکەن و ئیشەڵا دەست پێ دەکەن، ماوەکەش 600 ڕۆژە، لە 10 tower ی 10 مێگاواتی پێک دێتن، یانی دەکاتە 100 مێگاوات، هەر tower ێک تەواو بیتن دەتوانین ئەو tower ە بدەینە ئیش. پرسیارێکی من لا مەبەست بوو، ئێستا سیستەمی پێوەری زیرەکیش جێبەجێ کرا لە پێناوی ئەوەی کە هاوسەنگی بۆ کارەبا بگەڕێتەوە. زێدەڕۆییەکان لابراون بە تەواوی یان تا ئێستا بەردەوامی هەیە ئەو زێدەڕۆییە بۆ سەر تۆڕەکانی کارەبا؟ ئەو شوێنانەی کە پێوەری زیرەکی بەستراوە وەکو سەنتەری شار، قەزای ڕەواندز و سیدەکانیش تا ڕادەیەک، خەلیفان ئەوانە زێدەڕۆی زۆر زۆر کەم بوویتەوە، نالێم سەداسەد نەماوە بەلام زۆر زۆر کەم بووتەوە، سوتان و بارگرانی لەسەر محاویلەکان نەماوە، محاویلەکان کەمتر دەسوتێن، بەلام لە قەزای چۆمان و مێرگەسۆر چونکە پێوەری زیرەک نەبەستراوە ئەو زێدەڕۆیە هەر ماون و بەردەوام. دوا پرسیاری من ئەوە بێ لەسەر ئەو خەڵکەی برێن قەرزدارە کارەبای کەس بڕاوە لەسەر ئەوەی کە قەرزی نەدابێتەوە؟ ئەمە بۆ ئەوە مەسەلەن وەرگرتنی پارە لە هاوولاتیان ئەمە بۆ قەرزەکە هیچ کەس کارەبای لێ نابڕین بە تایبەت ئێستا وەرزەکە هەم وەرزی زستانە هەم کێشەمان هەیە لە ڕووی دارایی هندێک خەلک وەزعی داراییان باش نییە ئەمە کارەبای کەس نابڕین بەلام مانگێک دوو مانگ سێ مانگ و چوار مانگیش ڕادەوەستن ئەگەر هەر ئەو پارەی کە مانگانە بۆی دێتەوە مەسەلەن 30 هەزاری بۆ هاتیتەوە ئەو 30 هەزارەشی ئەگەر هەر نەدا چوار مانگیش لەسەری ڕادەوەستین ئەگەر هەر نەیدا و نەیدا ئەو کات ئاگاداری دەکەینەوە دوا ئاگارکردنەوە گەر هەر پابەند نەبوو ئەو کات کارەباکەی دەبڕین و دوای پادانی ئەو پارەی کە مانگانە بوویت نەک قەرزەکە مانگانە بۆی دێتەوە ئەگەر ئەو پابەند بن بەو ڕێنمانە ئەمەش کارەباکە بۆ دەگەڕێنەوە. خۆش بێت کاک کردەوان سپاس بۆ تۆ کەوا لەگەڵمان بووی. بەڵێ بینەرانی زاری کرمانجی ئەوەی گوێبیستی بوون وتەکانی ئەردەوان ئیبراهیم بەڕێوبەری گشتی کارەبای سۆران بوو لەسەر هۆکاری کەمبوونەوەی کارەبا وەکو ئاماژەی پێکرد بەهۆی سیانەکردنی دوو وێستگەی کارەبا لە خەبات هەروەها لەگەڵ ئەوەی کە لە سەری مانگەوە واتە لە یەکی دوازدەوە ڕەوشی کارەبا لە سنووری ئیدارەی سەربەخۆ سۆران ئاسایی دەبێتەوە و لایەنی کەم دوانزە کاژمێر کارەبا دەدرێت بە هاونیشتیمانیان.